هەکە ئێمە باسی هەولێر بکەن، گرجۆتیار ئیش کەوتبوو، شێروان مەزن ئیش کەوتووە، کەس نەزان ئەوە ئێستا بیش کەوتووە و هەفتەیە داهاتوو ئینشاءاللە لەو نێزیکانە محەتەی ئازادی هەر ئیش دەکەویت. شەمامکمان هەیە، دێرێمان هەیە، ئەو محەتانە بەو نزیکانە ئینشاءاللە بکەون. کاریگەری تابان ئەو محەتانە محەتاتی دابەشکردنی کارەبانە. وەزعی کارەبای هەولێر هەتا حەدێک زۆر overload ێکی زۆر هەبوو، وەکی شارەکانی تر ناتوان کارەبای خۆ وەربگرن. ئەنجامدانی ئەم پرۆژانە مەجالێک دەبیت و feeder ات دەربکەن، خطوطی تازە بۆ گەڕەکەکان دەربچن، یعنی ئەو overload ە نامینت و وەزعی کارەبا بەرەو وەکی شارەکانی تر ئاسایی دەبیتەوە.